ئافرەتێک حەرامە تەعریض بکەی کە تەڵاقێکی مابێ بگەڕێتەوە یاخود دوانی مابێ بگەڕێتەوە، چونکە ئیحتیمالە مێردەکەی خۆی ئەحەقترە پێی، بەڵام کە هەرسێکی کەوت تەواوی ترەوە ئەتوانێ زەواج بکا وەکو ئازادێکی لێ دێ. ئەفەرمێ، فاتیمەی کچی قەیس هاو بۆ لای رسول اللە صلی اللە علیە وسلم مێردەکەی کە ناوی ئەبی عەمری کوڕی حەفس بوو هەرسێ تەڵاقەکەی دابوو. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمووی بڕۆ لە ماڵی ئوم مەکتوم کە برای شیری بوو، ابن ام مەکتوم، کە برای شیری با بڵێین فاتیمە بوو، فاتیمەی کچی قەیس بوو، وتی بڕۆ لەوێ بمێنەرەوە تاوەکو عیدەکەت تەواو بێ، کە عیدەکەت تەواو بوو پێم بڵێ. تەعریضی کرد بۆ کێ؟ بۆ ئافرەتێک کە تەڵاق دراوە هەرسێکی. ئەفەرمێ کە تەواو بوو عیدەکەی بە رسول اللە وت، رسول اللە صلی اللە علیە وسلم هێنای بۆ کێ؟ هێنای بۆ ئوسامەی کوڕی زەید. تەعریضەکە بۆ خۆی نەبوو، هێنای بۆ ئوسامەی کوڕی زەید. ئەفەرمێ بەڵام ئافرەتێک ئەگەر بێت و تەڵاقی مابێ بگەڕێتەوە بۆ لای مێردەکەی کەس بۆی نییە بە تەعریضیش پێی بڵێ. ئێستا بۆ نمونە ئافرەتێک مێردەکەی تەڵاقێکی یاوە لە ماڵی باوکێتی، ئایا تۆ بۆت هەیە بڕۆی لە ڕێگەوبان بینیت بڵێی پەکێ ناکەوێ، یاخود یەکێ بنێری بۆ لای بڵێی من بەتەمای ئافرەتێکی وام ئەگەر بگونجێ؟ نا، بۆ نییە. چونکە ئەو ئەحەقترین کەس کێیە پێی؟ مێردەکەی کە بگەڕێتەوە بۆ لای. ئەوەختە تۆ لە مێردەکەی ئەدزی کە ئافرەت دزین ئەمڕۆ تەقریبەن وەکو سوننەتی لێ هاتووە بە هەموو شێوەیە، هەر لە فەیسبوک پێ ئەڵێ، ئەڵێ ئەڵێ بۆ نمونە مێردەکەم تەڵاقی یاوم ئێستا لە ماڵی با خەمە نەبێ خۆمەمەوی، هاتەوە نەتەوێ بڵێ نامەوێ خۆمەمەوی، ئیتر لە مۆبایل و لە دایرەکانە و لە جێگاکان لە مەکتەب و شوێنانە لە زۆرێک لە جێگاکان کە بینێ ئافرەتەکە مێردەکەی کێشەی هەیە لەگەڵی، جاری وایە هەر تەڵاقیشی نایە هەر کێشەیان هەیە، ئەڕواتە بنکڵێشەی هەڵیگێڕێتەوە لێی بۆ خۆی. کە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ من خبب امرأة عن زوجها فعليه لعنة الله والملائكة والناس أجمعين، فەرمی هەر کەسێ ژنێک هەڵگێڕێتەوە لە مێردەکەی کە ئەوە حەقترە پێی، ئەوە لەعنەتی ئەڵڵا و مەلائیکەکان و هەموو ئینسانەکانی لەسەر بێ، لەژێر ئەو لەعنەتەیا بێ.